یەکێک لە بازارە گەورەکانی دنیای نوێ بۆ سەرمایە گوزاری شاری یاریە. بە شانازی و ئێمە یەکەم هەنگاومان ناو ئێستا بێڕکەبەر زنجیرەیەک لە گەورەترین شاری یاریمان لە عێراقدا دروست کردووە. سمایلان یەکەمین برەندی شاری یاریە کە بە بەرزترین کوالیتی و ئاستی سەلامەتی لە ساڵی 2010 لە عێراقدا مەزراوە. چەندین جۆر یاری ناوازە و سەردەمیانەی هەیە. ئۆفیسی سەرەکی برەندەکە دەکەوێتە شاری هەولێر و پێک هاتووە لە زنجیرەیەک پارک و شاری یاری داخراو لە هەر یەک لە شارەکانی هەولێر و بەغدا و کەرکووک. ستافێکی بەهرەمەند لە پشتەوەی ڕخستنی هەموو کارەکانی سمایلاندەوە هەیە. نزیکەی 160 کارمەندی ڕاهێنراومان هەیە کار دەکەن بۆ ئەوەی باشترین خزمەتگوزاری پێشکەشی بەشداربوان بکەن و ڕەزامەندیان بەدەست بهێنن بەبەردەوامی. بەپێی ئەو بەدووەداچوونانەی هاوڕێیانی مارکێتینگ کردوویانە زنجیرە لقەکانی سمایلان توانیویانە پلەی یەکەم بەدەست بهێنن لە شاری یاری داخراو لە ئاستی عێراقدا. هەروەها ئەوەش بڵێم زۆر سوپاس. پاشکرانەوەی هەر لقەیەکی سمایلان لە هەر مۆڵێک بە شێوەیەکی بەرچاو ڕێژەی سەردانیکردنی خێزانی بۆ ئەو مۆڵە زیادی کردووە. کۆی بەشداری لەگەڵ سمایلان زیاتر لە 200,000 بەشدار بووە لە مانگێکدا. ئەمەش لە ڕێگەی سیستەمی ئینتەرکارتی ئەمریکی و کۆنترۆڵ دەکرێت. بەپێی ئەم سیستەمە هەر سەردانیکەرێک دەبێتە خاوەن کارتی خۆی و لە ڕێگەی ئەم کارتەوە دەتوانێت بەشداری لە یاریەکاندا بکات. هەروەها ئەم سیستەمە سیستەمێکی ژمێریاری ئینتەرناشنال و هەموو جوڵەیەکی پارە ژمار دەکات و راپۆرت لەسەر بچووکترین وردەکاریەکان تۆمار دەکات. بەشی ئۆپەرەیشن پلاندانان و چاودێری بەڕێوەبردن و سەرپەرشتی لقەکانی کۆمپانیا دەکەن. سمایلان ئێستا زیاتر لە 170 یاری جۆراوجۆری ئەمریکی، ئەڵمانی، سینی، تورکی، ئیتالی هێناوە و لێکدا 7,000 کەس دەتوانن یاری بکەنە شاری یاریەکانی سمایلان. هەروەها سمایلان پەیوەندێکی بتەوی هەیە لەگەڵ کۆمپانیەکانی دروستکردنی یاری و ساڵانە بەشداری چەندەها پێشانگانەی دەوڵەتیەکان دەکات. ئەمەش هێز و سەرکەوتنە. ستافێکی بە ئەزمون هەمیشە کار لەسەر پلانی نوێ و داهێنان دەکەن بۆ ئەوەی هەمیشە لە سمایلاندەوە باشترین ئاستی نمونەی سەردەمیانە پێشکەش بکەن و سەرکەوتووش بووین لەو ئامانجەدا. ئەمڕۆ سمایلان تەواوی قازانجی خۆی لەو بەرهێنانەکەی دەخستووەتە گەڕ و گەشەیدا بە بەهێزکردنی کوالیتی و گەورەکردنی پرۆژەکە. ئێستا سمایلان 6 لقی گەورەی هەیە و تەواوی لقەکانی نمونەی سەرکەوتنی پرۆژەکەن. سوپاس لێرەوە بۆ ناساندنی لقەکانی سمایلاند لەگەڵ من دەبن. سمایلاند تابلۆ مۆڵ یەکەمین و گەورەترین لقی شاری یاری سمایلاندە کە لە ساڵی 2011 بەڕووی هاوڵاتیان و گەشتیاراندا کراوەتەوە و لەسەر ڕووبەری 3300 مەتر دووجا تەواوکو ئێستاش لە کەشەکردن بەردەوامە. ژمارەیەک لە یاری منداڵان و گەنجانی تێدایە وەک یاری ئەلکترۆنیەکان و بلیارد و بۆلینگ و یاری سەربەفر. لقی دووەمی سمایلاند لە رۆیاڵ مۆڵ دووەمین لقی شاری یاری سمایلاندە لە ساڵی 2013 لەسەر ڕووبەری 1735 مەتر دووجا کراوەتەوە. پێک دێت لە ژمارەیەک یاری منداڵان و گەنجان و سەنتەرێکی بۆلینگ و بلیاردی شاهانە کە پێشکەشی ئارەزوومەندانی دەکات. لەگەڵ سمایلاند هەمیشە براوەی سمایلاند لقی مێگا مۆڵ نوێترین لقی سمایلاندە لە ساڵی 2018 لەسەر ڕووبەری 1950 مەتر دووجا کراوەتەوە بەهۆی یاری سەرنجڕاکێش و نوێکانی بۆتە شوێنی کۆکردنەوەی خێزان و منداڵ. سمایلاند ساڵانە 600,000 برۆشەر دابەش دەکات و بەردەوام خول و ئیڤێنتی جۆراوجۆر ئەنجام دەدات. هەروەها سمایلاند ئۆفەری تایبەتی هەیە بۆ بۆنە تایبەتەکان. چاودێری ورد و بەردەوام هەیە لەسەر هەموو یاریەکان. ئەمەش وای کردووە کە بەشدار بوو دڵنیا بێت لە سەلامەتی یاریکردندا. لەگەڵ ئەوەشدا کارامەی سافی چاککردن وای کردووە کە یاریەکان لە کارکردن نەوەستن. ئەمەش وای کردووە سمایلاند لە هەر مۆڵێک بکرێتەوە خەڵکێکی زیاتر ڕوو لەو مۆڵە دەکەن. ئاز ئەحمەدم ساحبی فوتهاوس زۆر کێف حالم و هەبوونە سمایلاندی لێرە. أنا موظف عبد الرحمن قصاص في رويال مول. طبعا أكثر الناس الزباين اللي يجون على رويال مول يستمتعون بوقت ملعب ترفيهية سمايلاند. من خاون يجي بستيك من فاشون رويال مول بهوي سمايلاند دوا إير أودام بيتوا بازارية مجوز وباجبا بهوي سمايلاند دوا. سمايلاند لقي كركوك گەورەترین پارکی شاری یاری سمایلاندە کە دەکەوێتە شاری کەرکووک و ڕووبەرەکەی 200,000 مەتر دووجایە. ڕووبەرێکی سەوزایی گەورە و ژمارەیەکی زۆری یاری و سینەما و یاری ئاوی دابین کردووە بۆتە هۆی گەڕانەوەی خەندە بۆ سەر لێوی خێزان و منداڵانی کەرکووک.
ايرا ووتر بارك اسمايلاندا لكركوك. ووتر بارك اسمايلاند شوارمينو قبرترين بروجي شاري ياري اوية العراق كده كويتا شاري كركوكو لصالي 2019 لسر روبري 16000 متر چوار قوشة درست كراوا پیک دیت لملوانگی اکی گورو چندین یاری اوی جور او جوری گنجانو مندالان و هر و هاویف پولکو لیزی ریور اکی سرنج راکش. بغداد شاری یاری سمایلاند لجو هرمول نویترین شاری یاری داخراوی سمایلاندا که لأستادا لجر دروس کردن دایا لگل کردنوی ام شاری یاریا نویترین یاریا ایتالی و اسپانی و امریکی کن پیشکشی ارزومندان دکد ولی یک کاد دا دتواند پیشوازی بکد لسه هزار هاولاتی مولی کرکوک گورترین و یکمین مولو سنتری بازار کردنا که دکویت ناوراستی کرکوکو لأستادا لجر بنیت نانده روبری گشتی پروژکا 41500 متر چوار گوشه و لصدا 16 ام روبرا ترخان کراو بو شاری یاری داخراوی سمایلان مولی کرکوک لسال 2020 دکریتو و پیک هاتو لصد دوکانو سنتری بازار کردنو پانتا یکی فراوانی سوزایی و پارک یکی اوتومبیل که دتواند پیشوازی ل 1700 اوتومبیل بکت.